هر سبارت با کاریگری کانی دابازینی بهای دینار برامبر با دولار لچند روژی رابردو دا یعنی کاریگری زوری خصه سر سیکتر جاوازکانی آبوری در عراق و لرمی کردستان بطای بطی بابین سر کرتی و برهنان آیا ام بریاری بانچی ناون دیارات تا چند کاریگری دکات سر کرتی و برهنان لعراق و لرمی کردستان بگشی چوکا کرتی و برهنان یچک اللہ سیکتر هرگ دینگکانی آبوری لعراق بابزین تا چند کاریگری دروز دکات و دوخکات تا چند گورانکاری بسر داده لگل دابزینی بهای دینار برامبر با دولار لستودوی سلیمانی و ملا یاسین محمود گوتبی جیچتی و برنرانی کردستان لگل منده بید برس یاسین محمود سلاود لی به ام بریاری بانچی نواندی عراق کدراوه لچند روژی رابردو تا چند کاریگری ده بید لسر کرتی و برنانی عراق بگشتی کرتی و برنان چی بسر دید؟ بله سلام لب راستن دیاره بابتی دبازندنی نرخی درآوی عراقی بابتی که زور گرنگو هستیاره با واریو برنان و واروها با پروژه کانیو برنان چون میام خودتان از آن نیمال عراق باسی عراق کن باشه وقتی گشتی آپروژانی که ملتان دریاست در مایه پروژه کانر خوی با خوی درآوی عراقیه و زور به زوری و پروژانی که دیراسه کراون بتای بتی لعراق پروژه زور گرنگو گور و استراتیجی تیه هنه پروژه مانه که سرمایه کانیان زیادر لن ملیار دولاره ماوی که زور و برهنر داری که کان لگل هنه و برهنری ناوخوی لعراق و لکلوستان سرقالی و پروژانن راست و خو ام دابزاندنی نرخی دراوی عراقیه کاریگری نرینی دروزه کار سر ام پروژانه و با ماوی ام پروژانه خوابونه و حتی بگیره وستانش بخوانه و بینون دو ریجنی هنه لو پروژانه و برهنر کنین به تایبتی و برهنر داری که کنین پاشکشه نکن چون کم و برهنر کاته که تا اولاته که کارکا اعتماده که تا سر لپیش هموشتی کوانه اوی که و برهنر هانه داد چندشتی که براسی لدوی سقام گیری روشی امن و آسایش و هروها لدوی برقرار بونی یاسا و هروها لدوی اویکا ولاتی روتینی تیانه بیت هیچ لوش تانه که حسابی که وجدوای پروژه کل سرکا موضوع دیناره موضوع دراوی اولاتیه بویا امریکا سنا عراق دو جار هیچ رگا چاره کی نما چون ما رگا کانی کی بکاری نه بو عجز میزانیه ما دوین رگا چاره بو بکاری نه زره روزیانی زور گورا لو بش ابوری که پیوندی به پروژه کانی بله. یعنی زور به بارز یاسین وزیری دارای عراق لا کنگریش روشنمانی دله اما جگه لوی که بریاری اومن دا با های دینار دا بازینین لبرخاطری بوجا بلام لهمان که دا بازینی با های دینار دا بیتو هوی راکشانی سرمایه بیانی بو عراق اما تا چند یک دا گریتا و آیا تواوه یعنی مسئله دا بازندنی با های دینار دا بیتو هوی راکشانی سرنجی و برینرانی بیانی ناخوی؟ بداخو زور بداخو من دیوم لولی دوانه برس وزیری دارای عراق و لدوانه که پیچوانه که راست لی استایا با ماوه یک طبعا او با ولات جبهه که ولات خوی بکاره نر نبی اما وقت عراق لصتا نوتو پنج تا لصتا نوتو شش بکاره نری پیوستی روزانه هم و اشتانی کل عراق بکاره نین همه ایله درویانین اما ک برزم منو توش و خلقش باج زانی فسادی و گندالیل عراق وای کرد حکمت عراق هیچ باید خیلی نده با پروژه چاکسازی کانی بتای بتی بوجانه و جرخانی آبوریکی کسالانی که زور ام عراق بدس بابتی گندلی فسادی و دنالنه آیا وزیری دارایی خوی او نازانه که عراق لسطان و تو پینج لسطان و تو شش بکاری نری پیوستی کانی دروی اما او دراوی که استانه حکمت عراقی دای بزن بدا خوی ما زیادتر لدو هفته وگی که تیو برنانی کلوستان حضر من نبا بخلقی کلوستان بخلق ام دراو دا بزن رید چونکم اما من زانی بکا عراق رگای که نما بوی دراو که دا بزنه بلام ام دا بزنه کاتک ام قصی وزیر دارای عراق راسته که عراق خوی با خوی بلای که مولا صاحب پنجاب توانی ولاته کی و برهنر بی و اعتماد کاته سر بر بوم خو معدی یا خود او پیوستیانی روزانه خلق لا نا ولاته کی خو مانه برهم بهندری یم استانا دوای ماوی کی تر با او اس برستان بینی تان سیاست حکومت عراقی وایا بانکی مرکزی تو قرار داد دلار ای خاطر بازار و امرو طبعا بوچی دلار اس تو زین نرخ نظم من با او هلا اقوزمانی امرو لا کردستان بسیاری خوشبیست دوای کم داخل کی کردستان بتهای بته مزورتر ما بس ما کردستانه دوای لیکم اعتماد نکن است دیناری عراقی حکمت عراقی بام روشی که است روز با بخو پیشان دانه کن به هر شتی کیتر تازه نتوانی نرخی دراوکی کم کاتوانی لصو تلو پنج کم تر نتوانی باید خلق فرصتا استش زرر لنیوی بکرتو باشتر خلق اعتماد نکات است دیناری عراقی وانی که
ئەیانەوێت تووشی زەر روزیانی گەورە نەبن ئەبێ زۆر ترسیان هەبێ لەوەی کە دڵنیابن لەوەی کە دراوی عراقی دوای لە چەند ڕۆژی داهاتەوە بە 45 هەزار خۆی ئەگرێتەوانێ. بەڵام من هەر جوابی پرسیارەکە بەوادەم و عێراق ناتوانێت بە هیچ جۆرێ لە ئێستاە سوود لە دابەزاندنی نرخی دراوەکەی ببینێ لەبەرەوەی وڵاتێکی بەکارهێنەرەوەی مە بەرهەمی خۆماڵیمانێت تاوەکو بڵێن ئەتوانین بۆ هۆیەوە دینارەکەمان بەهێز بۆ دراوەکەی خۆمان تۆزەی لاوازەکەین بۆی لە دەرۆشتمان بۆ نێ. کاک یاسین، بەڵام خۆ دەتوانێت کۆنتۆلی بازاڕ بکایانی پێشتر بازرگانان و بەرهێنەران یەک بەدا یەک بە 20 قازان جیان کردو با ئێستا بتێ یەک بە 5، ینی دەتوانێت بازار کۆنتۆل بکات لە هەمان کاتدا بەهای دینەرەکەشی دابەزێنێ لە لاشەوە کورتێنانی بودجێ پێپڕ بکاتەوە. ئێمە بەڵێ کاکە برا، خۆی ئەم بابەتی دابەزاندنی دراوە ئێمە زۆر بەبەستیتی وەرمان گرتووە. ئەمە لە وڵاتانی ترە ئەگەر هەر حکومەتی قەراری ئێمە بە حکومەت توشی گەورەترین تەحەدا بێت، یعنی ئێمە بەڕاستی زۆر سەیرمان لێدێ حکومەتی عێراقی هەر ناکاو یەکسەر لە سەتا حەبەب و لە سەتا بیستی نرخی دراوەکەی خۆی دابەزانوە لە کاتێکە موچەخۆران و خەرجی وڵاتەکەی خۆیان هەمی بە دینارە. جەنابەت دەبێت باش ئەوە بزانێکی ئێستانە ئێمە لە عێراقا بۆ ماوەی 4 مانگ، من ناڵم بازار خۆشە بێت وەگەر ئێمە تەمەن ئەم بابەتی دابەزانی دراوی عێراقیە لایەنی ئیجابی هەیە و لایەنی سلبی هەیە. گەورەترین لایەنی ئیجابی بۆ حکومەتی عێراقی ئەوەیە نزیکەی 17 بۆ 20 تریلیۆن عەجزی میزانی خۆی پێکرد بۆ ساڵی 2021. بەڵام لایەنی ئیجابی تری کەی هەیە؟ تەمەن ئەگەر ئەم دراوە مشکلەکە لەوەیە ئەمە کەسیقە بە حکومەتی عێراقی ناکات، جارێکی تر ئەم دراوە من ئێمە ترسمانێ لە 145-ەکەشەوە جارێکی تر بەرزی کەنەوانێ، یعنی ئەگەر بیکەن بە 175-یان بەرزی کەنەوە بۆ 200 هەزار، ئێ بەسەرن چیمان پێکرێ؟ بۆیە ئەگەر ئەم دراوە خۆی بگرێ، من ئەمە جوابی پرسیارەکە وەڵامەکەمە بۆ جەنابەت، ئەگەر خۆی بگرێ لە 145 ماوەیەک خۆی بگرێت و هەروەها نیانەوێ دەستکاریکەنەوە، بە دڵنیاییوانێ لە دوای 4 مانگی تر بازار خۆشترە بێ، بازار ئەکرێتەوانێ بە ئەکسەوانێ. من گەشبینم لەو بوارە بەتایبەتی بۆ هەرێمی کوردستان، ئێمە وەک هەرێمی کوردستان زۆر سوود لەمە ئەبینین. بەڵام ئێستا مشکلەکە لە ئەم حکومەتانەی لە عێراقا دەست بەکار بوون لە ساڵی 2003 تا ئێستا. جەنابتان ڕۆژنامەنووسن باش ئەوە ئەزانن، ئەم حکومەتانە ئیرادەیان نییە بۆ چاکسازی و بەرخستنی و گەرخستنی سەرمایەی نیشتمانی، ئەمە لە لایەک و لە لایەکی تریشەوانێ ئامادەیان نییە تەحەدای بەرهەمەکانی دەرەوە بکەن بێن، بایەخێکی زۆر زۆر باش بن بە پرۆژە ژێرخانیەکان بۆ ئەوەی ئێمە لە وڵاتی خۆمانە ئەعتیماد کەینە سەر بەروبوومی خۆمان. ئێمە ئێستا نا مشکلەکە لەوە ئەم دراوەی کە هەمانە دوو ڕۆژی تر بە ئێستا ئەمڕۆ لە هەرێمی کوردستان و عێراقا هەموو شتێک لە سادە گران بوو. کێ ئەڵێوانێ بابێ لەگەڵێ مالەوە لە یەکێتی بەڵام قسە بکە، بەڵام دڵنیا دەکەمەوە ئەمڕۆ لە کوردستان 24 من ئەمە ڕاگەێنم هەتا مانگی داهاتوو هەموو شتێک لە کوردستان و عێراقا لە سا 20 بۆ لە سا 25 دا گرانە بێ. بۆ چونکەم ئێستا ئێمە کاتێک کە ئەم دراوەی کە وەریەگرین ناچارین بۆی بچین شتی پێبێن لە دەرەوە بیکەنەوە بە دراوی دەرەوە، هەر دراوێکی دەرەوە بێ کە جارێکی تر بەو دراوەی کە ئالوگۆڕی پێکەین یەن شت ئەخێنینەوە بازار، ئەبێ بە دراوی عێراقی بفرۆشینەوە. ئەنێ کە بفرۆشینەوە ئانەم بینایە بازرگان و سەرمایەدارەکان. بەڕێزیاسین دوا پرسیار، یعنی سێکتەری وەبەرهێنان کە سێکتەرێکی فراوانە تا چەند دەتوانێت خۆی لەگەڵ ئەم بارودۆخە بگونجێنێ؟ ئەنی زۆربەی زۆری کەلوپەلە کەرستەکانی بیناسازی لە دەرەوە هەوردە دەکرێن بە دۆلار، ئەنی کەتی وەبەرهێنان چی بەسەر دێت؟ وەزعێک ڕوویداوە برای بەڕێزم لە سەتا 30 لە سەرمایەدارەکانی کوردستان و عێراق سوودمەندبووی گەورەن لەم دابەزینی بەهای دراوە و شەویان لێ بووە بە جەژنێکی زۆر خۆش و ڕۆژیشیان لە خۆشیا لێناڕووە. لە سای 70ی بەداخواانە زۆرن لەو سەرمایەدارانەی کە بەیانی خەبەریان بۆتەوانێ و سەرمایەی کە هیانە سەرمایەدارمانەیە ئێستا بۆ نمونە سەرمایەکەی 100 ملیۆن دۆلارە، بەڵام لە بەرەوەی کات خۆی کردووی بە دیناری عێراقی بەیانی کە خەبەری بۆ تۆ 7 ملیار یەکسەر ڕۆشتۆ بەبێ هیچ جشێکی کردبێ. بۆیە خەڵکی شەروایە حەزەکەم زانی خەڵکی عێراق و کوردستانیش حکومەتی عێراق ئەم جارە زۆر بە ژیرانە بە تاکتیکێکی ئاقلانە هاو زۆر کەسەیە پارانەیە بۆ نمونە جەنابت 50 ملیۆن دینارت هەیە بەبێ ئاگاو لە خۆ بێ، لەم 50 ملیۆنی کە تا حکومەتی عێراقی 7 ملیۆنی بردو بۆ خۆی ئێمە بەبێ تۆ ئاگاو لێ بێ. بۆیە ئێستا ئەمەی کە تۆ باسیەکەیت ئەوەیە مستەسمیرەکانی کوردستان و عێراق ئێمە چاوەڕوانەکەین. ئەگەر دراو خۆی بگرێت لەم 145ش دڵنیا دەکەمەوە پرۆژەکانی وەبەرهێنان بەتایبەتی لە کوردستانە زۆر بەباشی دەست پێکاتەوە، بە عەکسەوە بازاریش تۆزێ خۆشە بێت، جوڵەیەکی باش دروست دەبێ. بەڵام ئێمە نازانین ئایا ئەم حکومەتەی کە ئێستانە سیاسەتی ئابووری عێراق بە شێوەیەکی گشتی بە پێی دەستوور دراو ئەوانە لەدەست ئەوانایە ئەتوانن مەسەرەن ڕێگا بن. ئێستا هەتا ئەمڕۆ دوێنێ کاکە شتێکەیە بەڕاستیە بێ ئەوە ڕۆژنامەنووسن پێتان زانی بێ، ئەزانی بۆچی ئەمڕۆ عێراق 150 ملیۆنی فرۆشت؟
يعني امش كيستا عراق 150 مليون دولار بحواله بنختين امر فروش بو اوي كدرا وكا مجالك يشتو تواني بو احترامي بو جناب بو سود بينيني كومال خلق قازانش كان بلام كومال كتر زرر كان والله براستي شتي كتري شي اما باز ناكري للميديا بانقي مركزي عراقي دو سالة كسعر بانقي مركزي عراقي 119000 بو 120000 بو لكاتك بانقي مركزي عراقي مستقيلة ابوايا اوي نكرد على قال خلقي كردستان العراق حسابهم كردوا ببلقلاما زياتر لسي بو 4 مليار دولار باري ام عراق في رودراوا لبرامبر تشي دولار ب 119 ب 120 تنها تن كومبانيا وتن بانقي انتواني بتن بكرن بلام دولة وانا اتوب جفاني هني خلق وانا كيما وكريمي كردستان او حق حسابي كلسر عراق معنا داوي 600 مليارين زور كم تريلوي كبانقي مركزي عراقي لم دو صلاه قندلي كلوبو مهمة. أجر بانقي مركزية راقي بتواني بمستقلي ما مرة لقال دراوكا بدلني يعني بروجكاني وبرنان وبرنان جكيوتو سترس كي خوي بلا ما مدوسي ما نقول بوم باسكر دي شلا جايو وهروها أو استقام جريك يبيني العراق بردامة بيتاوكو خلق مع اعتماد الاستوديو استيمانيا ملا ياسين محمود بانقي مركزية داينا بريز ملا ياسين محمود قتابي جيشتي وبرنان كردستان سواس كلا استيمانيا لقال ما بوتي